سڵاو باشی لە چیای باش سپاس وەڵا من بەڵام چی باش نیم تەلەفۆنم بۆ کردی ویستم پێ بڵم من ئیجازە وەرەگرم نەوە نەوە بینم تم باخۆ حافزێکی لە بکەم نا ئیجازەیەکی دوور درێژ ناتوانم بڵێم چەند مالانی ها ئیجازەم. براکەم مامۆستا حەمە عەلی حارس ئەندامێکی چالاکی کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان بوو و زۆربەی ئەو کاتە کۆبوونەوە و جموجۆڵەکانیان لە ماڵی ئێمەیا بوو هەتا کە یارمەتی پێشمەرگە و ئەوانەی کە بریناریان هێنا ئاگام لە هەموو شتەکانیان بوو زۆر جار ئەو شتانەی کە بە نهێنی هەڵەگیرا من خۆم بۆم هەڵەگرت شەشی ئامادەیم تەواو کردبوو دەرچووم بۆ پۆلی یەکی لە پۆلی یەکی زانکۆ وەرگیرابووم خۆی ئەو کاتە ئەدەبیاتی کۆمەڵی ڕەنجدەران وابوو تا هەژدە ساڵی تەواو نەکردا نابوو ئەندام پێشتر وەکو هاوکار وەکو ئەڵلقەی ڕۆشنبیری ئیشمانە کرد ئەو ماوەیە ماڵی ئێمە وەکو لەگەڵ ماڵی خوشکەکەم وەکو بنکەیەکی لێ هاتبوو بۆ ئەو چالاکیانەی کە لە ناو شارایان کرد بۆ نموونە کە پێشمەرگەیەک برینارە بوو کە مەفرەزەکانی پێشمەرگە هاتن بۆ ناو شار من لە ڕێکخراوێکا ئیشمان کرد کە ژن و پیاو بە یەکەوە ئیشیان کرد کۆمەڵی ڕێزدەرانی کوردستان لەو ڕێکخراوی خۆشمانە ژمارەیەک ینی ژن و کچی تیا بوو بەڵام ئەگەر تۆ بەراوردی بکەی بە ژمارەی پیاو ژمارەی ژنەکان کەمتر بوو بەهۆی ئەو باری کۆمەڵایەتی کە ئەو کات لە ناو شارە هەبوو بەهۆی ئەو زەبر و زەنگەی کە لەسەرمان بوو لە ناو شارا و بەهۆی ئەو بیر و بۆچوونەی گەر کچێک ئیش بکا لە سیاسەتا تووشی گرتنە بێ کە تووشی گرتن بوو ئایا تووشی چێ بێ ینی وا هەستەکەم ئەوان هەمووی کاریگەری خۆی هەبوو بەڵام هێشتاوێک کە کۆمیتەیەکی سلێمانی ئەو کات کەشف بوون یەکێک گیرا مامۆستا محەممەد کە مامۆستا محەممەد گیرا ئێمەش هەموو لە پێشا من نا لە پێشا هاوڕێ دڵشاد کاک ستیق ئەمری گرتنی بۆ دەرچوو کە کاک ستیق ئەمری گرتنی بۆ دەرچوو مێردی خوشەکەی من بوو بەهۆی ئەوەی هەنێ زانیاری ئاشکرا بوو لەسەریان ماڵەکانی ئێمە و ماڵی خوشەکەم هەنێ شتی نهێنی کۆمەڵی ڕەنجدەرانی تیا بووە و نووسرا و وەکو چەک. ماوەیەک بوو لەبەرئەوەی کە خۆم شاردبووانێ کەس ئاگای لە من نەبوو هاوڕێیەکی خۆم هەبوو کچێک لە ئیدارە محەلی هەرچەند ئەو لە ڕێکخراوی شای لەیلا ئیشێ کرد من لە لەگەڵ ئەوە ئیشم ناکرد بەڵام ئاگامان لە یەکتری بوو چونکە ئەو کاتە زۆر زەحمەت بوو کە باوەڕێ بە یەکێک هەبێ ئاشکرابی لە لای ئەو ئاشکرابێ لای تۆ کە ئیشەکەن لە ڕێخستنەکانە من و ئەو نزیکیمان بەیەکەوە وابوو کە ئاگامان لە یەکتری بوو ئیشەکەین کە بڕیار مابوو بڕیار دەرچوو بڕۆمە دەرەوانێ تەلەفۆنێکم بۆ کرد ئیتر ئەو تێگەی وتی هەر ئەبێ ببینم نابێ مادەم ینی تر ینی هەر ئەڕۆیت و ئیجازەی ینی بێ کۆتاییت ئەبێ ببینم لە کوێ بێم بۆ لات من لە تەلەفۆنەکە نەمتوانی پێی بڵم لە کوێم ترسام لەبەر ئەوەی ترسام شتێک بێ لەسەر بێ چاودێری لەسەر بێ و لە ماڵێکی دراوسێشمان تەلەفۆن مەگەر خۆمان تەلەفۆنمان نەبوو لە تەلەفۆنەکە پێم و منیم بۆ لات. ئەو شەوە من لە ماڵی ئەو ئەو ڕەفیقەم بووم ئەو هاوڕێیەم بووم کە وتی ئەبێ ببینم کە ماڵێ لەم گەڕەکە بوو لە پیرمەسوور ئەو ماڵەکەیان بوو هاتین بۆ ئێرە شەو لێ مامەوە بەو بەیانی هاتن بە شوێنما بۆ ئەو ماڵە بە جێبێک. ئێمە لە سلێمانیەوە هاتین بڕۆین بۆ شارباژێر بەڵام بە ڕێگای دوکانیان عربەتە لە ڕێی دوکانیان عربەت بۆی نەچینە سەیدەرەکە لە ڕێی عربەت بە ڕێی خەراجیانە هاتین لامانە دێ خەراجە لاڕێ بوو ئەو کاتە ڕێی قاچاقچی بوو قاچاقچی شت بە ڕێی بە ڕێی خەراجیانە هاتینە سەر جادەی دوکانیان عربەت و بەو ڕێگایە بەرەو شارباژێڕ و دێکانی نەمانەزانی ڕاستی بۆ کوێ چین. دڵی گرتووم خەم هەر وەکو ئەو دوا و کاگەڵ گەلی ڕەفیقان خواتان لەگەڵ. دوای لە ڕێگای دوکانیان بەفر زۆر زۆر بوو لە هەورازێکا تر سارەکە سەرنەکەو ئێمە دابەزین کەسمان لەگەڵا نەبوو سایەقی جێبەکە تەبەن باوەڕپێکراوی خۆیان بوو وتی بەم ڕێگا بڕۆن هەر بڕۆن ئەگەنە دێکانی شارباژێڕ ئێمە گەشتینە دێی گەڕەدێ بەڕێکەوە لە دێی گەڕەدێ ماڵی حاجی کاکە ڕەشی لێ بوو هەم خزمایەتێکمان هەبوو لە ڕێگەی پورێکمەوە هەم ماڵێکی دیاریش بوون لە دێکە ئێمە ڕۆمان کردەوێ ماڵەکە زۆر بە گەرم و گوڕی پێشوازیان لێکردین هەمومان لەوێ ماینەوانێ و هێزی پێشمەرگەی ئەو ناوە زۆر بەڕێزەوە هاتن بۆ لامان ڕێزیان لێگرتین و مڕعاتیان نەکرین بەڕاستی لێرە ماینەوە ئەوان زۆر ڕێزیان لە ئێمە گرت وەکو ماڵی خۆمان وابوو هەتا ڕۆژێک کاک غەفوری کوڕی حاجی کاکە ڕەش چوو بۆ سلێمانی کە چوو لەوێ بیستبووی مەسەلەکەی ئێمەی بیستبوو کە ئێمە چۆن ئەمن بە دوامانە گەڕێ و چونکە ئەو کاتە زۆر یانی تقریبا هەموو سلێمانی دەیزانی شتێکی گەورە بوو خەڵکی ئەندامانی ئەو کاتەی کۆمەڵەی کە بێکەو ئیشمانە کەری کۆمیتەیەکی سلێمانی زۆریان توشی ڕاونان و گرتن وانە بوون زۆریان یا خۆیان شاردبۆ یا گیرابوون کە بیستبووی هاتەوە زۆر عاجز بوو لێمە زۆر توڕە بوو ئەوەی زانی بوو پێشتر ئێمە هەر بۆیە هاتوین لەبەرەوەی کوڕەکان پێشمەرگەن و ئێمە لەبەر ئەوانە هاتوین کە زانی ئێمە خۆمان هەموو بۆمانە گەڕێن زۆر عاجز بوو وتی ئێوە هیچ نەبێ پێتان بوتمایە بۆی من نەچم بۆ سلێمانی بۆی نەمگرن بەڵکو بگیرامە. ئێمە ئەو ماوەی کە لە گەڕەدیا ماینەوە لەگەڵ ئەو دوو کچەی برادەرم خۆی و خوشکەکەی ئێتە بە ڕۆژ ئەوەی ڕاستی بێ نەمانەزانی چی بکەین بە کتێب خوێندنەوە خۆمان خەریکە کرد ئەهاتین ئەڕۆیشتن هەندێ جار لە گەڕەدێوە هاتین بە پێ هاتین بە پێ بۆ ئەم دێ نزیکانە ئەمە دێی کانی شێخە هەم وەکو ئەندامێکی کۆمەڵە هەم وەکۆی وەختەکە بەرینە سەر ئەمانە بزانین ئەم دیانە کچی گەنج و کوڕی گەنج و ئەگەر وای تابێ خۆمانیان لە نزیکەینەوە قسەیان لەگەڵا بکەین ڕۆژێکیان ڕێمان کەوتە زۆر نزیکێرە لە گەڕەدێوە ڕێمان کەوتێرە کانی شێخ ئەو ماڵی کاک مستەفا و براکەیەتی کاک مەجی لێرە ماینەوانێ تر زۆر خۆش بوو ئێمە هەر کچ بووین کەسمان لەگەڵا نەبوو وەکو پێشمەرگە داناین دامەزراین لە دێکە ماوەیەک ماینەوانێ دوای بە پێ ئاوە ڕۆیشتین بەرەو ڕێگای گورگێر و بە پێ گەڕاینەوە کە گەڕاینەوە لە گەڕەدێ بۆمان گەڕابوون وتبان ئاخۆم ئەمانە چیان لێ هاتووە بەس ئێمە زۆر یانی بەلامانەوە خۆش بوو کە دێکانە گەڕاین هەردووکمان بەیەکەوە ئیتر چەنەها جار ئەوانە من دووبارە کردەوە لەبەرئەوە ئەم دێیە دێیەکی زۆر یانی کاریگەر بوو بۆ من کانی شێخ. ئێمە گەڕەدێمان بەجێش هاتین بۆ گورگێر وەکو وتیم لە گورگێر چووینە ماڵی کاک وەفا لەوێ ماینەوە چەند تقریبا هەفتەیەک ماینەوە دوایی لێەوە زۆرە ترسان بێن لێرە ئینزال کەن و چونکە شتێکی وا ڕوویا بوو لە پاڕەزان ئینزالیان کردبوو ژنی کاک بەکری حاج سەفەریان گرتبوو ترسان لێرەش ئینزال بکەن ئێمە ینی بێن بمانگرن چوون بۆ بەری سیرەمێرگ و خەمزە ئێمە لە گورگێرەوە بە پێ هاتین دایکم و خوشەکەم و مناڵەکان و شەهید وریا وریای وەستا وەهابمان لەگەڵا بوو کە ئێستا شەهیدە هاتین لێەوە بە پێ ئەم ڕێگا بۆ سایرە ئەمە وانە بوو ڕێگاکی چۆڵ بوو لێرە هاتین ئەبواە لە کاتێکی دیاریکراوە بپەڕێناتەوە بەم جارەیە چونکە ئەو بەرەوە ڕەبایە بوو کە بە ژێر ڕەبایەکە ڕۆشتین ئەبوایە ڕەبایەکە هیچ ینی گوێ لە دەنگ و چرپەی پێمان نەبوایە و کاتێکی دیاریکراو هەبوو کە ئەو کاتە بوو ڕەبایەکە وابزانم خەریکی نوێژی عەسر و ئەوانە بوون ئێمە بۆ ئەو کاتە بڕۆشتینە و بەیا ڕۆشتین بە پێ ئەمە بانی زوو لەوێ هاتین دەمەو ئێوارە بە پێ گەشتینە دێی سیرەمێرگ. کاکم هات لە مزگەوتەوە گەڕایەوە وتی میوانێک جەماعەتێ میوان هاتوون پێویستە بیانهینە ماڵی خۆمان کە هاتین نەزیرە خان و دایکی و خوشکی و دوو مناڵی ساوایم پێ بوو یعنی زۆر حاڵێکی شڕ و ناخۆشیان نەبوو قەت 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 یادەوارەکانیانم لەبێر ناچێتەوە بە حەیاتی. لەو بیرەوەرانەی کە لەگەڵ نەزیرە خان و خوشکی چوین بۆ کانی بەفرێکی زۆر باری وەکو ئێستا خەمزە سال بوو نەزیرە خان لە دوای منەوە دزلمانە بە بیشوێنەوە کاتێکم زانی هەرتی یا ئەڵڵا یاڵا قرچەقەل بەینەکان لەوحەکە خەمز کانەکە ڕوخا زەمانە هەرێکەی بەلایەکە یعنی کەس بەتەما نەبوو ئەهلی خەمزە سەیرانەکە دینتیان تازە فرتانە فەوتاون ئەو نە خەم بوو پیاوەکان هاتنە بەردەمی کانەکە وەسان وتی کەستان ماونتەوە کەس نەمردووە ئاوا بێ یاخوا عەزێتمان نان بە ساخەوم دەست سەماجەکەم. برایەکم پارەیەکی هەبوو ئەو کاتە تەوفیر هەبوو لە بانق و لە بەریت بەریت ئەو دەفتەرێکی تەوفیری بەریدی هەبوو بە ناوی منەوە پارەکەی دانابوو بیرم نییە چەند بوو هزار 2000 ناری سویسرە و کاتە بوو ئێمەش هیچ هیچمان پێ نەبوو زۆر پێویستمان پێ بوو بەڵێ ڕۆژێک ینی دوایەوەی کە مشاورەمان کرد بڕیارمان نا من لە خەمزەوە هاتمەوە بۆ سلێمانی. لە خەمزەوە هاتین و بە هەورازەکەی قوڵەڕەشا سەرکەوتین تا گەشتینە سەر جادەکەی ئەزمڕ. من کە لە دەباشانەوە هاتم لە دارەسپەکانەوە پەڕیمەوە لە شەستێکەوە هاتم بۆ مەجیبەک هاتم بۆ ئەم ماڵە ئامینە خان چۆنی باشی ئامینە خان گیان باشی خۆزگەم بەو ساکە هاتی. کە هاتم هاتم بە ماڵی ئەمان لە دەرگام ما زۆر کتوپڕ بوو کەم دەرگاکەی لێکردمەوە ماڵی ئامینە خانە ماڵی باوکی براژنەکەی منە کە هاتم بۆ ئێرە مناڵەکانی براکەشم کوڕی براکەشم لێرە بوو من ئەو شەوە لە مەجیبەک مامەوە لە ماڵی ئەو ئامینە خانە بۆ بەیانەکەی خوشەکەم هات لەگەڵ خوشەکەمان هاتین بۆ ئەم دایرەی بەریدە ئەمە دایرەی بەریدە تەوفیریان هەبوو وەکو بانق ئەمانیش تەوفیریان هەبوو من لێرەم بوو تەوفیرەکەم هەبوو هاتم مۆزەفێکی لێ بوو ناوی کاقار بوو چوم بۆ لای کاقار تێبگەیان وتم من ئەمێ هەموو پەڕەکانە بە سپێتی بۆ ئیمزاکەم بەرەوەی ناتوانم دواکەوم لە ئیشەکەم ئەم خوشکەم هەردوو هەوێکەمان پیشانە خوشکمە پارەکەم بۆ وەرەگرێ ئەویش زۆر یارمەتیان بەڕاستی و زۆر پێ ینی ئاسان بوو هەموو پەڕەکان وەرقەکانم بۆ ئیمزا کرد و خوشکەکەم ئیتر من ڕۆیشتم سارێ لەسەرم وەستا بوو لە دەرەوە یەکسەر هەر ئالێ لەبەر دەرگاکە بە پەلە ڕۆیشتم و دوای من خوشکەکەم هاتەوە پارەکەی هێنا و. دوای لێوە جارێ کاتینەوە بە گورگێر کاتینەوە بە گورگێر ئێمە تر لە گورگێر بە تەواوەتی ماڵێ من نیشتەجێ بوون لەم ماڵەیە ئەمە ماڵی مەلا عومەر و باجی بەهار بوو ئەم دیو ئەمە ماڵی حاجی محەمەی گورگێر بوو ماڵی حاجی محەمە و ئەو ماڵە بوون کە زۆر هەمیشە خزمەتی پێشمەرگە و دایمە ماڵێکی پڕ بوو لە خەڵک و هەتا پێشمەرگەی دێکانی تر کە ئەهاتن هەموو ڕۆژی سەریان لە گورگێرەیە چونکە گورگێرەکەم دێکی خۆش بوو دۆم ماڵی حاجی حامین زۆر بە خزمەت بوون خەڵکی دێکە هەر هەم زۆر بە خزمەت بوون خزمەتی خەڵکیانە کرد تێمە لێرە ماینەوە نیشتەجێ بووین هەتا نزیکەی مانگی سێ کە بەفرەکە تۆزێ ڕەوێ و توانیمان بڕۆین تر دوایی من لێرە خۆم بڕیارم ما یانی وتم من وەکو ئێرە جێگەی من نییە ڕۆیشتم بۆ سەرکردایەتی بۆ ناوزەنگ لێرەوە لەگەڵ پێشمەرگەیەک ناوی سالار بوو لەگەڵ براکەمە ئەمیر ڕۆیشتین بەو ڕێگایە بە پێ ڕۆیشتین ئەوە دێی دۆڵەتوو بوو هەتا کە چووینە دۆڵەتوو ماڵی مامۆستاکەی لێ بوو مامۆستای دۆڵەتوو ناوەکەیم بیر نییە لەوێ ئیسراحەتێکمان کرد نامان خوارد بە پێ ڕۆیشتین لێرەوە بۆ ناوزەنگ ئەو ڕۆژەی کە ڕۆیشتم من دایکم لێرە نەبوو چونکە دایکمان لەگەڵا بوو لە شوێنێکی تر بوو وابزانام چوو بوو مناڵی براکەمی بردبوو بۆ شوێنی کە نەخۆش نەخۆش بوو کاتبوو وتبوویان زانی بووی من ڕۆیشتوم زۆر ینی پێی ناخۆش بوو نەمبینی وتبووی چۆن ڕۆیشتووە لە کوێ ڕۆیشتووە توان بەو ڕێگا ڕۆیشتووە دوای پاش ماوەیەکی زۆر کە لە ناوزەنگ بووم و کە هاتمەوە بە ئیجازە سەرم لێرەیەوە زانیم وتم تیان دایکم هەموو ڕۆژێ دانیشتوە بەرامبەر بەو ڕێگایە جگەرەی خوارەوتێتی بەڵکو لەو ڕێگایەوە دەرکەوێ بێتەوە. من خەڵکی دێی گورگێرم، ساڵحی حاجی محەمەوم، لە دەوری 81 ماڵێ خانەوەدەی ها بە ناوی نەسیرێ خان و مامۆستا عەلی و کاگە میرۆ کە برای بوون ئێمە پێشوازیمان لێکردن تەقریبەن ماوەیەکی زۆر لێرە مان و دراوسێمان بوون وەکو کەسوکاری خۆمان یەک دەنگ فەرقمان نەکردوون نەک ئەوان بە تایبەتی هەموو پێشمەرگەیەک هەموو دایکی پێشمەرگە هەموو خوشکی پێشمەرگەی. ئەم کانیە بۆ من یادگاریەکی زۆری هەیە بە بە بۆرییەک بە سۆندەیەک ئاوەکەیمان ڕاکێشابوو بۆ ماڵی خۆمان هەتا گڵی لێرە بوو گڵ هەبوو لێرە گڵە سپی پێڵن گڵەکەمان برد ماڵەکەمان پێ تەڕاو کرد. هاتین بۆ ناوزەنگ کە هاتین نزیکەی چوار ڕۆژ بەڕێگاوە بووین بیرم یەکێ لەو شوێنانەی کەوتینە ناو ئێرانەوە بێژوێ بوو شەوێک لە بێژوێ ماینەوە و دوایی هاتین یەکەم جار ڕێمان کەوتە زەڵێ زەڵێ پێش ئێرەیە ئەو کاتە شوێنی مەکتەبی عسکەری بوو ئەو کاتە بەڕێز کاک ناز عومەر بەرپرسی مەکتەبی عسکەری بوو من ئەو شەوە لە زەڵێ مامەوە لە مقەڕەکەی مەکتەبی عسکەری و بۆ بەیانی هاتین هاتین بۆ ناوزەنگ دوایی لە ناوزەنگ من ئەو کاتە زۆر زۆر حەزمە کرد بچم ئەو کچانەی کە لە بەشی ئیزاعە ئیشیانە کرد بە تایبەتی نەرمین و فریشتە لە توژەڵە بوون ئەوان بەڵێ زۆرم حەزە کرد بچم بیان بینم لە توژەڵە تر وابزانم بۆ ڕۆژی ئەو ڕۆژێک کە گەشتینە ناوزەنگ بۆ ڕۆژی دووهەم من چووم بۆ توژەڵە چووم ئەو شەوە لە لای ئەوان بووم ماوەیەکیشم کرد لەسەر ئەو کاغەزی تەسکیەی پێشمەرگانەی کە لە ڕێکخستنەکان و لە ناوشارەوە ئەهاتن بۆ ئەبوون بە پێشمەرگە و کاغەزیان پێ بوو کە تەسکیان بکەن ئەمانە ڕێکخستن بوون و کار و چالاکیەکانی تیا بوو من دەستم کرد بە ڕێکخستنەوەی ئەو کاغەزانە بە پێی مێژوو بە پێی ئەوەی کە ئەو زانیارانەی کە تیا بوو بۆی بەردەستی هەموو کەسێ نەکەوێت یەکێکیش لەو شتانەی تر کە لێرە من بەژاریم تیا کرد دەورەی تەدریبی تەدریب بوو لەسەر چەک کە کچەکان بەیەکەوە بوو بەژاری ئەو دەورەیەمان کرد دەورەکە لە دەمانچەوە بوو هەتا گرینۆف هەتا تەقەمەنی و نارەجۆکە و شانش بوو ماوەیەکی خایان دەورەکە ئەو کاتە مامۆستا ئەنوەر دەورەکەی پێوتی نەوانێ لە زاڵێ دەورەکەمانە بینی لە دەورەکە هەموو کچەکان زۆر بە سەرکەوتووی تەواومان یەکەم جار بوو ئاوا وەکو کچێک کە لەگەڵ مەفرەزێکی پێشمەرگە بڕۆم لە ناوزەنگەوە بەڕێ کەوتین بۆ شارباژێڕ. دوای ئەو ماوەیە کە ئێمە لێرە ژیانمان بەسەرە کرد ژیانێکی بۆ من خۆش و ناخۆش بوو یانی من تا ئێستا بەو بایە ژیم کە لێوەیە یادگاریەکی زۆر خۆشە قوتابخانەیەکی زۆر گەورە بوو بۆ من بەڕاستی فێری فێری زۆر شت بووم تایە دوای دوای پرۆسی ئازادی کوردستان دوای ڕاپەڕین من هاتمە بۆ ناوچانەیەکی لەو شوێنانی کە زۆر حەزم لێی بوو بیبینم، ناوزەنگ و توژەڵە و شێنێ و زەڵێ و ئەم جلانەی کە لەبەرمایە هەر ئەو ئەو جلەیە کە ئەوسا لەبەرما بوو هەر هەڵم گرتووە بۆ یادگاری بەڵام ئێستا بۆم تەسک بۆتەوانێ ئەو کاتە وەکو ئێستا نەبووم. نزیکی جەژنی قوربان بوو زۆر لە پێشمەرگەکان ئیتر بۆ ئیسراحە دەهاتنەوە بۆ هەرێمەکان بۆ شارباژێڕ و قەرەتر شوێنەکانی دێهاتەکانی کوردستان هیوایان هەبوو کەسوکاریان هات بۆ لایان منیش بڕیارم ما بێمەوە بۆ شارباژێڕ بۆ گورگێر بۆ ماڵی خۆمان کە لێ بوو دایکم و خوشک و برا و خوشکەزا برازاکانم لێ بوون لەو کاتە ئارازی حەمەلاو لەوێ بوو لە سەرکردایەتی بوو لەگەڵ سۆهامخانی خێزانی ئەویش لێ بوون ئیتر هاتینە خوارەوە بە پێ لە ناوزەنگەوە من و ئەو ڕەفیقەم سوەیلە لەگەڵ سوهام ژنی کاگاراز و کاگارازی حەمەلاو لەوێوە هاتین هەر بە پێ بۆ ناوچەی بنگرد و لەوێوە بۆ مەرگە و لەوێ بۆ کانیتو چونکە کاک ئارازی حەمەلا ئەو کاتە وابزانم یەکەم مقەڕ ئەو هەیبوو لەو ناوچەیە یانی لە هەرێمەکانە مقەڕی تیا بوو پێشمەرگاتی مقەڕیان نەبوو ئەو کاتە هێشتا هەر لە سەرکردایەتی بوون و ئەوانی کەش هەر لە جەولە و لە هاتوچۆیا بوون. ئەو مقەڕی کێ بوو لە کانی توو؟ نەزیرە خان ئەیویست بڕوا بۆ مەنتیقەی شارباژێڕ و کوڕێکی خزمی خۆشیان ئامر مەفرەزە بوو لای من بە ناوی مامە قالە کە لەگەڵ ئەوا بڕوا. بەڵام بچوە مەنتیقەی شارباژێڕ تەقریبەن سێ ڕۆژی پێ ئەچوو زۆر دوور بوو دیار بوو ئەرک بوو بۆ ئەو دایکی مامە قالە لێ بوو هاتبوو بۆ لای مامە قالە ئێمە دۆستیشمان هەبوو لەوێ چەند جارێ خەڵکمان پێ ڕەوانە کردەوە بۆ شار و هاتوچۆی بۆ خۆمان ئەکرد و دۆستی ئێمە بوو بە ناوی عەبدوڵڵا. وتمان بۆچی لەگەڵ ئەوان ناڕۆیت تۆ ئافرەتی قیچەکە. هاتینە مەرگە چونکە مقەڕەکەمان تۆزێ دوور بوو لە مەرگەوە لە مەرگە چوینە ماڵی کا عەبدوڵڵا مەشهورە بە عەبە کۆڵ لادایەکی هەبوو لەگەڵ دایکی مامە قالە نەزیرە خان بەرەو سلێمانی ڕۆشت. کە چووینە ماڵەکە ئەو ماڵی سایەقە هەر ژن و پیاوێک و کچێکیان نەبوو کچێکی هەڵدە دوانزە ساڵان جرپ و جۆپێکی شێتۆکە بوو هەر کە دەرگاکەمان کردەوە کچەکە ڕای کرد بەرەو ڕوومان و خۆی هەڵواسی بە کاک ئارازە توخوا کاک ئاراز ئەڵێن ماڵیەوە دوو کچی پێشمەرگەی لێ لەسەرەوە هاتوونتە دەرەوە بم بە کەی ڕۆیتەوە بم بە چیان لە بەرا جلی پێشمەرگەیان لە بەرا ناویان چییە کاک ئارازیش هەر لە خۆی ئەکردەوە هەر پیا هەڵەگەڕا توخوا با نەڕۆم با بێمەوە هەر بە ڕێگاکەیا بڕۆم مادەم ئەو سەیارەیەش نەبوو سەیارەیەکی کەش هەیە و ئەم کچەش وا ئەڵێ دیارە لێرە خەڵک زانیوێتی دوو پێشمەرگەی کچ هاتوون و ئەنا کاک ئاراسی نە هیچ خەمی خەمن نەبێ کاک ئاراس زۆر دڵنیا بوو لەوەی کە هیچ ترسێکی تیا نیە بەڵام من خۆمەوە نەترسام دەمانچەکەم هەر پێ بوو لەوەیان بە کاک ئاراستم دەمانچەکە نام وتی وتم بۆم بنێرە بە یەکێکا بۆ بەریا دوای بۆم بنێرەرە بۆ سەرکردایەتی. ئەو بوو لەگەڵ کاک ئەحمە و ماباد خوشکی پێشمەرگەیەکی کە بوو هاتبوو بۆ سەردانی براکەی کە بە ناوی عومەری جۆڵا پێکەوە بەڕێکەوتن بۆ سلێمانی. دیارە کاک ئەحمەد چەند جار ئیشی کەشی بۆ کردوین و خەڵکی بردووە و کە عەبدوڵا هەر ئەم هەمان شت بۆیە ئێمە سقی مطلقمان بەمان هەبوو. بۆ بەیانی جوابمان بۆ هاتەوە کە گوایە نەزیرە خان گیراوە. ڕێگا هاتین هەموو شتێ ئاسایی بوو تا گەشتینە سەیتەرەکەی سوسێ. لە سەیتەرەکەی سوسێ ڕایان گرتین. کە ڕایان گرتین ئەوەنێ من و کچە لە دواوە دانیشتبووین. کابرایەکی عەسکەری بوو نازانم چی بوو یەکێکی ئەمنی لێ بوو جلێکی پرتەقاڵی و ئاوار ملەونی لەبەرا بوو لەگەڵ ئەو عەسکەریە سەری هێنایە پێشەوە سەریە دوکمانی کرد وتی لە کوێ بوونیەوە میشتم لەو دیانە بووین. جوابەکەمان بۆ هاتەوە لە ڕێگای کاک ئەحمەوە کە گوایە نەزیرە خانیان لە مەعسکەری سوسێ سەیتەری سوسێ لەوێ گیراوە جانتا و شتیان تەفتیش کردووە نامیلکەیەکی پێ بووە هینی تیا بووە هینی دەورەکە باسی چەک و شتی وا و کلاشکۆف وانە گلیان داوەتەوە کە گلیان ناوەتەوە دوای ئەوە من محاولەم کرد لە ڕێگای دۆستی خۆمانەوە کە سەر بە حکوومەت بوون بەڵام دۆستی ئێمە بوون جوابم نارد بۆ ئەوی محاولێکی بۆ بکە بۆ وەردانی کێم نارد کە عەبدوڵام نارد. تر هاتن لەوێ هەنێ تەحقیق و پرسیاریان لێ کردم دووبارە لە کوێ بووی براکەو کێ لە مەرگە لە چ ماڵێ بووی نازانم چی هەتا یەکێ لەوانەی کە لەوە چوو گرتنەکەی من بەشە عسکەریەکە منی گرت پێ چونکە سەیتەرەکان عسکەریشی لێ بوو ئەمنیشی لێ بوو ئەو ئەمنەکەیان فالحەکە کەڵم جلێکی ملەونی لە بەرا بوو بە عەرەبی قسەیە کرد قسەی غەڵەتێ کرد بۆچی چووی بۆ دیانە بۆ ڕابۆ ئەونی ئەم قسە بێمانانەیە کرد چۆن چویت ئێوە لێوە هاتیتەوەی سەر لای ئێمە ئەم قسانەیە کرد بەڵام ئەو عسکەریەکان قاچی لەگە چابوو خوار لە ئەژنۆی خوارێ لە گەچا بوو ئەو زۆر هەڕەشەی لەم نەکرد ئەیوەم قاچەم لە لیانی خەڵکا شکاوە ئەم قاچەی کەشم ئەشکێت چونکە لە تۆی پێم قسەیان کرد بە جیازەکە وتیان کێ ئەوەی کە لەوێ متم جلێکی وای لە بەرایە گوێم لێ بۆ ناوی فالح بووە وتی بانگی کەن ئێمە هەر هەوا بەستا بووین نزیک بوو نازم بە سارە هێنایان ئەوەی پێنەچوو ئەو پیاوان هێنا و فالحە کە هێنایان هات بەرەو ڕێ تەحیەکی کرد سەیدی کە ئەم پیاوە خۆی یەک زلەی لێ زۆر بە قاوی زلەیەکی لیا کەوت وتی بیبەن بۆ سجن هەڵێنسانەوە بەلیان بردن تی تۆ چۆن ئیهانەی ئەم کچە کرۆ بە چ حەقێک ئیتر ئەوە نێ زۆر هەموو وینیان بۆ چوو تەرکیزیان چوە سەرەوە داگر هێنایانم بۆ یەکێ لەم خانوانە هەر سەر بە عسکەری سایتەرەکە بوو هەروکو خۆیەتی ئەم خانوانە یەکێ لەوانەیە لەو باوەڕام ئەویەکەیان بێ لەوێ منیان دانا تا ماوەیەک تاکو نزیکی ئێوارە. ئێوارە بانگیان کردم منیش جانتایەکم پێ بوو شتی خۆمی تیا بوو جل و شتی تیا بوو لەوێ هەنێ تاوتوێم کرد زۆریش ئەترسام مەر سەری دەوروبەری خۆم مەکرد و هێنانم بە پێ لەوێ بەو بەو جادەیە بردیانم زۆر ڕۆشتین نازانم چەند بوو ئا لەوێ شوێنی مقەڕی لیواکە بوو بردیانم بۆ مقەڕی لیواکە بە پێ ئەو شەوێ لەوێ لە ناو لیواکەیا مامەوانێ لە ژوورێکا منیان دانا بۆ بەیانی زوو لەوێ لە منیان نەقڵ کرد بۆ فیرقەی سلێمانی ڕۆژ بۆوە بە شەق دەرگاکەیان کردەوە ئەو قسەی خۆش و ڕێز و احترامەی شەو نەمابوو ئەوەی ئێوارە بەس زەخت دەرگاکەیان کردەوە و پەلڕاکێشان ڕان کێشامن دەرەوە وتیان سارێکی جێبی ئاسکەری پیانە و جێب قیادە وەستا بوو منیان سواری سارەکە کرد یەکێ لەوانەی دواوە کە لە گەڵمان دانیشت بوو بە عەرەبی قسەیەکرد زۆر لەوە چوو ئینسانی چاک بێ وتی ئێستا ئێمە تۆ بین بۆ فەرقی بۆ فیرقەی سلێمانی بە عەرەبی من تێگەیشتمەوە شمزانی عەرەبی قسە بکەم بەس خۆم وان تێگا کە نایزانم وتی لا تتوسلين إلى الأحد كوني قوية كما كنتي هێنانم بۆ فیرقە بۆ فیرقەی سلێمانی کەنانم بۆ فیرقەی سلێمانی لەوە چوو هەنی تر دەمە و نیوەڕۆوانە بوو پێش ئێوارە یەکێک خۆی کرد بە ژوورا کابرایەک بە عەرەبی قسەی کرد وتی من و منکم نەظیرە منیش هەر سەریشم نەکرد ینی سەرم هەڵنەبڕی تر ئاوا سەرێکی کردین وتی کامتان نەزیرن کردی بە کوردی هیچ من هیچ جواب نایەوە هیچ کانەمان سەرێکیش کچەکەم کرد بە حسابی خۆم بزانم ئەو نەزیرە نییە ئەو کەسە سەری منی کردی تۆ نەزیرەی وتم نە تی تۆ لەوە چێ تۆ نەزیرەی بێ چونکە خوشەکەی سەلامی بوو لە تۆیە کرد ئەگەر نەزیرەی پێم بڵێ زۆر بە تۆڕەوینەوە قسەیە کرد ئەوە عسکەریەکی هین بۆ نیشتم نا نەزیرە نیم تی دەکە نەزیرە نیج من هاتم بەلای نەزیرە نایەک کە ڕۆیشتە دەرەوە دوای کەوتم وتم بێ زەحمەت بێ زەحمەت تی ها چێ وتم تۆ کاک فەریقێتی بۆ پرسی زۆر بوو زۆر تۆڕە بوو وتم ئاخر حەزەکەم بزانم تۆ کاک فەریقی؟ وتی بەڵێ من کاک فەریقم. وتم ئەگەر تۆ کاک فەریقی منیش نەزیرم. لەم بەینە کە بڵین ئەڕۆیشت و هات و من دانیشمەوە ئیفادە و ئیفادەی منیان هەموو گۆڕی بوو. گۆڕی بووان بەوەی کە من نەزیرە حارسم پێشمەرگەم لە دەرەوە هاتووم خۆم تەسلیم بکەم. المهم ئیفادەکەیان گۆڕی بوو کاک فەریق بۆ منی هەنا وتی ئیمزای کە کە خوێنمەوە نووسرابوو پێشمەرگەم هاتووم خۆم تەسلیمەکەمەوە هەڵوێستەیەکم کرد بە کاک فەریقم و ناتوانم ئیمزای کەم کاک فەریق ئەوەنە بێواش پێتم تی ئیمزای کە تی ئەمە وەختی ئەوە نییە تۆ دانیشی ناتوانم چییە تر خوشەکەم ئەچێ ینی زۆر شپرزا بێ ئەگری کاک فەریق تر درەنگانێک گێتەوە کێتەوە بە حساب لەوێ نان خواردن نیوەڕۆ چاوەڕێوەکەن خوشەکەی من لەوێ ئەوەنە ئەگری و ئەوەنە ئیزعاجیانەکە کەس نانی بۆ ناخورێت ینی هەتا دوایی گێڕاوی ئەو ژنەی کاک فەریق ئەمەنە ئەمەنە ئینسانێکی چاک بووە ئەمەنە مرۆڤ دۆست بۆی بەس مراعاتی منێ کرد ئەو کە من ئەگریام و شیوەن مەکرم و تخوا فرای کەون و ینی ئەو هیچ کەس بیری نان خواردنی نەبووە ترم ئەوە نەشپرزەی کردوون تر کاک فەریق یەتەوە کێتەوە خوشەکەی من هەر بێەوەی بێڵێ بێتە ژوورێ چە پەلاماریا و ماچەکە تر ئەوە نییە خەڵک ئەڵێ دەست بۆ چڵە پوشێگە بە ینی هەتا ینی ئەبزانەکەی بەسەر پێڵاوەکانیان ئەڵێ خوشەکەم گیراوە لەوێ هەر مەگەر تۆ فریامان کەویت تر ئەمانە کەڕۆیە کە کاک فەریق هات وتی کێ من و من کۆم نازیرە لەوێوە هاتبوو خانی خوشەکەمی بینی بۆ کەوتی خوشەکە دێستا لە لای من بۆ لە تۆ کات کاک فەریق داوای کەفیلێکی کرد من بە کاک فەریقم وت کەواتە تەلەفۆن کە بۆ کاک شێرکۆ چونکە کاک فەریق بۆ منی باس کرد کە لە ماڵی کاک شێرکۆ بوو خوشکەکەمی لەوێ بینیەوە وتم بەوان بڵێ نازانم من لێرە دەسەڵاتم نیە با کەفیلێکم بۆ پیاکەن خوشەکەم هەر لەوێ بێ هەر ناڕاتەوە ئیتر لەوێ پەیوەندیەکەن کاک شێرکۆ خۆی ناتوانێت بێ بە کەفیلم ناوێرێویش هەم چونکە کۆنە عسکەریەکە پەیوەندیەکەن بە خەڵکی ترەوە تر نازانم لە ڕێی کێوە کاک جەبارە دۆزنەوە کاک جەباری حاجی ساڕەشی کونجرینی ئیتر بۆ بەیانی کەفالەتەکەیان بۆ کردبووم، کاک جەباری حاج ساڕەش کەفالەتی 20 هەزار دیناری سویسری لە کاتب عەدل کە هەموو پێنجشەمەیەک من بەرێ ئیسپاد وجودم بۆ بکە لە دایری ئەمن و خۆی بێ لەگەڵما کە من لێرەم ناڕۆمەوە دەرەوە بەڵام دوایی بەوەش ڕازی نەبوون بۆ بەیانی منیان نەقڵ کرد بۆ سجنی سەرەوە بە حوکمی لەوە چۆرە و عافاتەش تر دوایی منیان بەرە بە تەواوەتی بەریان نەم. هەر لە سەرەتاوە ینی خێزانی نەزیرەمان ناسی. چونکە ئەوان وەکو تەنزیم ئیشیان ئەکرد ئێمە ئیشمان ئەکرد بەس دوورا و دوور بوو نەمانزانی یانی نەمان یانی وەکو تێکەڵاوی نزیک بوونەوەمان نەبوو بەس لە دوورەوەمان ناسی بەسترەوە بوو پاشەوەی کە چووە دەرەوە و هاتەوە منیش لە خۆم وەندیز بووم بە حکمی ئیشەکەمان یانی نزیک بوونەوە هەبوو لێمان لە یەکتری ئەم ناسی لە دوورەوە یەکێک لە هاوڕێکان وتی تۆ چۆن لەگەڵ ئەمە هەڵەکەیت ئەمە کەسێکی پێشمەرگە بوو و کەسی نەبوو بێ کەسە ئەگەر کەسێک بۆیان ناچوە دەرەوە یعنی منیش وتم ئەگەر مەسەلەکە هەر ئەوە بێ کە ینی ئەگەر مەسەلە ئەو بکە پێشمەرگە بێ من شانازی بەوەکەم ئەو پێشمەرگەیە لە پێناوی مەبدەیەکە لە پێناوی ڕێگەیەکە ممارەسەی پێشمەرگە ینی ئەو ئەو مەبدەئی کردووە و پێشمەرگەناتیش ئەمڕۆ هەمووان شانازی پێوە ئەکەین. دواییەکەی بۆ من زۆر ناخۆش بوو چونکە بەتەما نەبووم قەت ڕۆژ لە ڕۆژان بێمەوە ناو شار بەو شێوەیە وامەزانی من لە دەرەوە بەردەوامە بم هەتاوەکو ئەو شۆڕشە ینی بە ڕزگاربوونی کوردستان کۆتایی ئێمە وا بیرمانە کردەوە شۆڕشەکەین کوردستان ڕزگارێ بێ وامەزانی من لەوێ بەردەوامە بم چونکە لەوێ فرسەت زۆر هەڵەکە و خەڵگە ڕۆی بۆ خاریج خەڵک بە ئاسانی ڕۆشن بۆ ئێران و لێوە چون بۆ خاریج زۆر جار ئەویان بە ئێمە وت خەڵک وەرن با بڕۆین ینی ڕۆشتن خەڵکە بوو لە کچیش و لە لە کوڕیشە ڕۆشن من قەت بە خەیاڵمە ناها ڕۆژە لە ڕۆژان بەجێ بێڵم بیا بێمەوە بۆ ناو شارێ بەجێ بێڵم بە خەیاڵی خۆمام دامنابوو لێ بێنمەوە یا یا بمێنمەوە تاوەکو ئازادی یا بکوژرێین یا بە هەر شێوەیە بێ بەس کە تووشی ئەو مەساتی گرتنە بووم مەجرای ژیانی منی گۆڕی دایکم قەت ڕۆژە لە ڕۆژان ئەو هەموو ناخۆشیە بینی بەهۆی کوڕ و کچەکانیەوە قەت ڕۆژە لە ڕۆژان ناڕەزایەکی دەرنەبڕی قەت ڕۆژە لە ڕۆژان ینی ورەی نەڕوخا بەڕاستی هەموو جار ئەڵێم دایکم ئەو دایکە بوو کە مەکسیم گۆرگی لە کتێبی دایکا باسیەکە بەڵام بەداخەوە ئێمەی کورد کەس نییە چیرۆکەکانمان بگێڕێتەوە. تەمان نەزیرە وەکو ئەوەی کە هاوسەرمە و زۆر هاوڕێشمە ینی بە نسبەت منەوە هاوڕێتەکەی بۆ من زیاترە وەک لە هاوسەرەکەی و ئەوەشی وەکو هاوڕێ کە تیا بینم لە هاوڕەکانی ترا نایبینم وەی کە و کچە پێشمەرگەیەک بووە کە توانیویەتی لەم بارە نائاسایی و پیاوسالاری ئەم وڵاتەیە بتوانێت بەرەنگاری ئەم کۆمەڵگایە بێت و ئەو رەچکەیە بشکێنێ و ببێ پێشمەرگەیەک. دوای ئەو هەموو ساڵە دوای ئەو هەموو ناڕەحەتێک کە بینیمان دوایی تر بەداخەوە من دایکم دوای هەموو ناخۆشیە نەمتوانی ینی تاویزی بەمانێ دایکم ئەمری خی کرد نەخۆش کەوت من هاوسەرگیریم کرد لەگەڵ محەمە محە مستەفا تر ئەو زۆر تاویزی لانی ناخۆشی ژیانی منی بۆیانەوە ئێستا بە یەکەوە خاوەنی خێزانێکی بەختەوەرین سێ مناڵمان هەیە کوڕێک و دوو کچمان هەیە باشە سپاس زۆر سپاس خواحافظ خواحافظ.